ئەلۆ. باشی خوشکە دڵخواز؟ باشی کاکە گیان؟ کاکە ئیتر گلەیی نەکەن باشە شەش مانگە پارەی مۆلیدەتان نەداوە بۆیە کارەباکەتان ئەبڕین ئەوە شتێکی قانونیە. تخوا بەشکم یارمەتیەکمان بەیت ئەم مانگەش نازانم چیو پێ بڵێم وەڵاهی خوایە گیان یارمەتیەکمان بە سوپاست دەکەم لەبەرەی خۆتەزانی کچێکم هەیە لە مەکتەب بێتەوە سەعی هەیە چۆنەبێ بێ کارەبا بین. خوشکە گیان هەر خۆت بڵێ ئەوە کێشەی من نییە خۆ من خاوەنەکەی نیم خاوەنەکەی ئەڵێ هەر ماڵێ شەش مانگ کرێی مۆلیدی نەدا کارەباکەی لێ بکوژێنەرەوە. وایە دەستان خۆش بێ. باشە خواحافیز. خوایە شکور. دایە. کچی من. دایە ساق پاسەکەمان گۆتی ئەو پارەی لێ کە گۆتی گەر پارەی تێدا نەبوو هیچ کە هاتوچۆت پێ ناکەم. کچی من پارە لەم ماڵەیا نییە بە چی پارەی بەینێ کارەباکەشمان بڕاوە بڕۆ بڕۆ پێی بڵێ با ئیتر هاتوچۆت پێ نەکا. ئەخە دایە گۆتی ئیدی چی هاتوچۆم پێ کا. با باوکت پێت بکا بڕۆ پێی بڵێ دەی. باش. کاک کەیوان بەڵێ ئەو ڕەنگە بوو کە داوایان کرد بەڵێ چەند کارتۆنی ئامادە بکەم دە کارتۆنیان لە بۆ بار دیسان تەلەفۆنە یەک دەقە یەک دەقە بەس زوو بە باشە بەس ئەلۆ سەلیم لە کوێیت سەلیم بۆ وات کرد لە ژیانی من فەرموو شەش مانگە کرێ خانوت نەیاوە دڵنیام ساحێب خانوومان کاتە دەرەوە شەش مانگە مۆلیدەت نەیاوە ئەوە کارەبای مۆلیدەمان بڕا. کچەکەت ئیتر هاتوچۆی پێ ناکرێت ئەبێ خۆت هاتوچۆی پێ بکەیت بۆ وات کرد لە ژیانی من بۆ بۆ وات کرد. ئەتوو جێ ڕابگرە جێ ئەتوو حەیاتم فەوتا حەیاتم نەمەیە هیچ لێرە کاکە دەی زووە باش بڕۆ ئەوانەی لە بۆ باش باشە. بەسەر چاو سەر تەواو.